عەدالەت لە بەینی ژنە. ئەگەر خوا کردی تۆ دوو ژنت هەبوو یا سێت هەبوو یا چوارت هەبوو، عادل بە لە بەینیانە. خوای تەعالا لە قورئانا ئەمرەکا ئەفەرمێ ئەگەر نەتتوانی عەدالەت بی لە یەک ژن زیاتر مەیەرە. ئەگەریش هێنات عادل بە لە نێوانیانا. لە حەدیثا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی ئەگەر لە ڕۆژی قیامەتا عادل نەبی لە بەین مناڵەکانتا لە بەین خێزانەکانتا بە شەلی دێیتە حزوری خوای پەروەردگار. بە شەلی دێیتە حزوری خوای. یەعنی سە خەڵک هەیە ژنی هێناوە ژنی یا ژنی یەکەم یا ژنی دووەم ئیهمال یانی کردووە بۆ خۆی بە پای ناتە بان پاوە ئاکانە و مێشێک میوانی نییە بۆ خۆی لای ژنەکەی تر ئەو ژنەکەی تری ئیهمال کرد. لا حول ولا قوة الا نازانم والله نازانم ئەمانە لەو خۆشی بە مسلمان نازانم لەوە چ بێ بۆ مزگەوتیش لەوە ئەچێ مەسەلەن هەنێ لە تەعاتیش بکە ئەی قەینا ئەی ژنەکەی تر ئەی خۆ لەژێر زمەتی تۆیایە. مشکلەم نییە چی ڕۆ دەبم. لا حول ولا قوة الا بالله. هەروەها بەڕێزان عەدل لە بەینی مناڵەکانتە لە بەینی مناڵەکانتە تەبعەن عەدالەت لە بەینی مناڵە دوو جۆرە عەدالەتێکی عاتفی سۆز عەدالەتی مادی عەدالەتی عاتفی نابێ فەرق لە بەین کچ و کوڕ و مناڵەکانتا بکەی گشتیان نازیان بەیتی وە قەدەر توانا نابێ فەرقیان بکەی وەڵا بچکەکەم لە گەورەکە خۆشتر گەرەکە گەورەکەم لە بچکەکە خۆشتر گەرەکە نییە حەرامە فەرقیان مەکە لە عەدالەتا نازی گشتیان بکێشە هەر هەموویان بە یەک نازیان وەک یەک بکێشە ناز لایەن مادیش وەکو یەک. ڕۆژێکیان نوعمانی کوڕی بەشیر خۆی ئەگێڕێتەوە فەرموێ باوکم دوو ژنی هەبوو ژنی دووەم پاداگیری کرد من لە ژنە دووەمەکەم بووم ئەڵێ پاداگیری کرد وتی ئیلا ئەبێ مڵکێکی هەبوو ئەبێ بیکەیتە ناو ئەم یعنی کوڕەکەی منەوە مهم هات وتی بیکەرە نایەوە ئەڵێ ئەمیش وتی یەکەمە نایەوە تەواو وتی ئیلا ئەبێ بڕۆی پێغەمبەر بکەیتە شایەت. چونکە پێغەمبەری کردە شایەت هەتر ناتوانێت انسحاب بکات. ئەڵێ چوو بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وتی ئەی پێغەمبەری خوا کچەکەی فڵان ئەیزانی کچەکەی فڵان ژنی ئەبا کچەکەی فڵان تەکلیفی لێ کردم کەوا شتێکم هەیە مڵکێکم هەیە بیکەمە ناو نوعمانی کوڕێەوە داوای لە منیش وتمە باشە ئەڵێ ئیلا ئەبێ پێغەمبەر شایەت بێ. فەرمووی بەشیر هەموو مناڵەکانت ئەمەت پێدان؟ هەموویان؟ یەعنی ئەوەی ئەو موڵکە داتە ئەم و داتە ئەو، تەبعەن بەر لە ئەوە ئینسان ئەگەر بمرێ ئەگەر موڵکی دابەش کرد ئەبێ عەدالەت دابەشی کا، حەتتا نابێ بێژێ وەڵا دوو بەشی ئەدەمە کوڕەکە و کچ بەشێ، ئەبێ هەر هەموویان وەک یەک، چونکە تۆ ئەمە میرات نییە ئەمە ئەمە هەدیەیە، هەدیە ئەبێ کچ و کوڕ وەک یەک بەری کەوێ. وتی نەوەڵا بەس بۆ بەس بۆ نەعمان کردمە. ئەمە دایک نەعمانە پای داگیر کردە وەڵی لا ئەبێ هەب دەیوتی وەڵی برا ئەمە عامە نەعادلە من ئەمە نای ئیلا ئەبێ بۆ گشت مناڵەکان بیکە و جا من ئەبمە شاهد. ئەڵێ باوکم هاتۆ تەواو وتی تر نایکەم نایدەم پێ. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم وای فەرمووە. ئەمە مشکلەیە خۆشەویستەکانم ئەبێ ئاگامان لێی بێ.